چاوی لەسەر ئەو زانیاریانەیە کە لە ڕووپەڕی سۆشال میدیا بڵاو دەکرێنەوە. ئەو دەڵێت ڕۆژانە چەندین هەواڵ دەبینین. دواتر دەردەکەوێت زانیاریەکانیان ڕاست نین. بازی هەواڵی ناڕاستدا ئەبەزێن بۆ نمونە ئەو هەواڵانەی کە ئەزانن خەڵکێکی زۆر یان موچەخۆرەکان بەشێن ئاگەڕێن، ئەڵێن بۆ نەبەیانی دابشکردنی موچە بزانە وەزارەتەکەی توی تایە. کاتێک کە پێجەکەیتەوە ئەو لینکەکەیتەوە بینی ئەو هەواڵە واژنیە. دوو ڕۆژ دوای ئەو موچەکەش دابەشکرد. بەپێی یەکێک لە توێژینەوە زانستیەکان، زۆرینەی هاوڵاتیان لە هەرێمی کوردستان زانیاریەکانیان لە ڕێگەی سۆشال میدیاوە وەردەگرن. زانیاریەکانی ناو سۆشال میدیاش کاریگەری لەسەر بڕیارەکانیان هەیە. سەمانە بە تێشنۆیەکمان کردووە بۆ کۆنفرانسی سۆشال میدیا و کەلتوری بەکارهێنان لەسەر کاریگەری سۆشال میدیا لە بڕیاری کۆچکردن لای گەنجان. بەو دەرەنجامانی کە ئێمە پێیگەشتووین، جارە یەکەم وێنایەکی زۆر جوان بۆ ژیان لە ئەوروپا و ژیانی کۆچبەری دروست کراوە لەوێ کە ئەو وێنە لای گەنج لێرە دروستەکرێت لە سۆشال میدیا کە بەڕژی لە سا هەفتای گەنجان پێیانەوە بۆان لە سۆشال میدیاوە وێنەیەکی جوانی ئەوروپایان وەرگرتووە وە ژیان لێوێ فەراهەمە، هەلیکار لێوێ فەراهەمە. سپۆرێکی میدیایی دەڵێ ساختە هەواڵ و زانیاری هەڵا دیوێکی دیاری سۆشال میدیایە لە کوردستاندا کە زۆرجار بەهۆی پەلەکردن لە زانیاریەکان زانیاری هەڵا بڵاو دەبێتەوە. هەندێک جار دەکەونە هەڵەی پەلەکردنی هەندێک زانیاری کە ڕەنگە ساختە هەواڵ بێ، پەلەی بڵاوکردنەوەی هەندێک فۆتۆ ڤیدیۆ کە ڕەنگە ساختە و دەقیق نەبێن، یان هەندێک بابەت کە بەجۆرە لە جۆرەکان کاریگەری دەرونی کۆمەڵایەتی یان سیاسی ئەمانەی لێ بکەوێتەوە بەدیوە نەرێنەکەیدا. شارەزایەکی میدیا دەڵێ گرنگترین کار ئەوەیە کە هوشیاری لەسەر هەواڵی ناڕاست و نادروست بڵاو بکرێتەوە. کێشەی ئیکۆچەمبەر ئیکۆچەمبەر واتە کەسێک کە شتێک بڵاو ئەکاتەوە کەسەکەی تر دووبارە بڵاوی ئەکاتەوە، واتە دەنگدانەوەیەکە لە تۆڕە کۆمەڵایەتیەکانە کە ئەمەش گرفتێکی بۆ هەموو وڵاتەکان دروست کردووە. ئەگەر ئێمە بمانەوێ بە تاکی یعنی هۆشیاری وەرگرین لەو بارەوە پێویستە خوێندنەوەیەکی زۆرمان هەبێ، هەر هەواڵێک کە ئی خوێنینەوە، هەر بابەتێک ئی خوێنینەوە بە دواداچوونێکی بۆ بکەین پێشەوەی کە ئێمەش بڵاوی بکەینەوە یان بە خەڵکی بڵێن. دوای ئەوەی دەنگی ئەمریکا لێدوانێکی ڕۆژناوانی نوێنەری زەردەشتەکانی لە وەزارەتی ئەوقافی حکوومەتی هەرێمی کوردستان بڵاو کردەوە کە باسی لە کێشە و گرفتەکانی خۆیان دەکرد بەشێکی زۆر لە دەستگاکانی ڕاگەیاندن و پەیجە ڕۆژنامەوانی و ناڕۆژنامەوانیەکان تەنها چەند مشەودێڕێکی چاوپێکوتنەکەیان بڵاو کردەوە. ئەمەش وای کرد نوێنەری زەردەشتەکان ڕوونکردنەوە بڵاو بکاتەوە و تەواوی زانیاری وتەکانی نەگەنە بینەران و بیسەران. فەرحان هەورامانی، دەنگی ئەمریکا، هەڵەبجە.